گەندەڵی لە ڕژیمی ئیسلامیدا چارەسەر ناکرێت مەگەر بە ڕووخاندنی شۆڕشگێڕانەی ئەو ڕژیمە. ڕۆژی 27 مانگی سەرماواز محەممەد جافەر منتەزری داتستانی گشتی وڵات لە کۆبوونەوەی تەخەسوسی پۆلیسی بەرەنگاربوونەوە لە دژی قاچاخی کالا هەندێک لە مەقامات یان کەسوکارانی بەدەستیوەردان لە قاچاخی کالا تاوانبار کرد و وتی شاهدی قاچاخی زۆرین لە وڵاتدا تەنانەت لە ڕێگای گومرکە ڕەسمیەکانەوە. ناوبراو لە درێژدا دەڵێ هەندێک لە کاربدەستانی ئێرانی خۆیان یان منداڵ و کەسوکارییان لە قاچاخی کالادا بەشدارن. ئاغای منتەزری وتیکە من خۆم چوم و لە نزیکەوە بەندەری شەید ڕەجاییم دیتووە. شێوەی هاتن و کۆنتڕۆڵ و دەستگاکانی کۆنتڕۆڵم دیوە و بە کورتی بڵێم کە لەباری کۆنتڕۆڵی هاتنی کالای قاچاخەوە تەقریبەن کراوەیە. پێویست بە وتنەکە ئەم بەندەرە لە گرنگترین بەندەرەکانی ئێرانە و لەسەر بنەمای ئامارەکان نزیکەی 90%ی هاتن و چوونی کالا لەم بەندەردا بەڕێوە دەچێت. کۆتاییەکانی پاییزی ساڵی ڕابردوو حەبیبوڵڵا حەقیقی سەرۆکی ستادی ناوەندی خەبات لە دژی قاچاخی کالا و ئارز لە ئێران وتبووی داهاتی ساڵانەی قاچاقچیان لە گواستنەوەی کالا قاچاقەکان لە ئێران بەرابەری بودجەی عومرانی 2 ساڵی وڵاتە. ئاغای حەقیقی هەروەها وتبووی یەکێک لە لێکەوتەکانی قاچاخی بەرینی کالاکان لە بینچوونی نزیک بە 2 ملیۆن هەلی کارە لە وڵاتدا. لەو پێشیش لە دەورەی هەڵبژاردنی سەرۆکۆماریدا عەبدوڕەزا ڕەحمانی فەزڵی وەزیری نێوخۆ وتبووی پارەی بەدەستهاتوو لە قاچاخی ماددەی هۆشبەر دێتە نێو چەرخەی هەڵبژاردنیشەوە. بەڵام خۆی خەزای ئێران کە بەناو داهێنەری ئەم ئفشاگەریەیە خۆی یەکێک لە گەندەڵترین ناوەندە حکوومەتیەکانی ئێرانە. ئەم ناوەندە لە پاڵ گەندەڵی بەرینی ماڵیدا کە لە سلسلە مەراتبی ئیداریدا بەتایبەت بە شێوەی ڕەشوە وەرگرتن نەهادی نەبووە لەسەر بنەمای نادات پەروەرانەترین یاساکانی ئەم سەدەیە کە پاشماوەی دەورانی جاهلیەتە لە شێوە دوورگەی عەرەبستان و دادگاکانی سەدەی نێوەڕاستی لە ئەوروپادایە بەڕێوە دەچێت. ئەو حکمانەی کە لە بێدادگاکانی سەر بە قوەی قەزاییدا دەردەچن نەتەنیا سەبارەت بە زیندانیانی سیاسی کە ئەوان ئاشنای پێشینەکەین، بەڵکو تەنانەت سەبارەت بە زیندانیانی ئاسایش لەسەر بنەمای هەڕەشا ترساندن، ئەشکەنجە و ئاعتراف وەرگرتنی ناڕاست بینا دەکرێن. گەلێکنەو ئینسانە بێتاوانانەی کە بە تاوانی ئەنجامدانی تاوانی ئاسایی سەریان چۆتە پایدار و یان ساڵانێک لە تەمەنیان بە ناڕەوا لە گۆشەی زیندەندا بە فیڕۆ چووە. لەم سیستمەدا ئافتاوتزەکان دەگیرێن و دزیە گەورە ملیاردیەکان پەردەپۆش دەکرێن. لەم سیستمە وردە فرۆشانی ماددەی هۆشبەر سزا ئەدرێن، بەڵام بڵاوکەرەوە گەورەکانی ئەم مادەیە یان خۆیان لە کاربدەستانی باڵان و یان لەگەڵ کاربدەستانی پلەبەرزی وڵاتدا شەریک و هاوپیاڵەن. لەم سیستمە قەزاییەدا گەلێک ژنی لێقەوماو کە لە سایەی خەسارە کۆمەڵایەتیەکان و بێبەشی ئابوریەکاندا ناچار بە لەشفرۆشی کراون سوکایەتیان پێدەکرێت و زیندانی دەکرێن. بەڵام دامەزرێنەرانی ئەشرەتکەدە تایبەتەکانی دەوڵەمەندەکان بە ئازادی دەگەڕێن و لە بەرانبەر داهاتێکی پیستە کە سەر یەکیان ناوە خاوەنی ژیانێکی خەیاڵین. سەبارەت بە گەندەڵیش کە دادستانی گشتی وڵات لەبارەیەوە قسە دەکات ئەوەی کە خەڵکە خۆیان دەیزانن گەلێک زیاتر و واقعیترە لەوەی کە دادستان ئاشکرای دەکات. ڕاست بەم هۆیەوە ئەم جۆرە ئاعترافانە نەک بە واتای وتنی ڕاستیەکان بە خەڵک، بەڵکو ڕاست بە ئامانجی دروستکردنی فەزایەک بۆ داپۆشینی نەوتراوەکانە. سازمانی شەفافیەتی نێونەتەوەیی لە هەموو دە ساڵی ڕابردوودا لە ئەرزیابیەکانیدا لە باری گەندەڵی ئابوریەوە کۆماری ئیسلامی لە ڕیزی گەندەڵترین ڕژیمەکانی دنیادا داناوە.
گندلی مالی تنیا بر رشودان و رشوه ورگرتن که لعاستی که برین و سرتاسری دا و بر روژانه بره وده چید برتسک نبیتا و. لمبوارده اوه رژیم اسلامی و مافیا و ناوندکانی سر بوا که فرهنگ و اخلاقی خوی بسر سرتاپای سیستمی اداری ایران دا سپندوا. اختلاس و دزیه میلیارد دولار یکان لسرزاری خاصو آمن، کار گیشت و تا جگایی که هندگی لدستو پیوندکانی رژیمیش اعتراف دکن که گندلی عبوری لکومار اسلامی دا پیکاتی بوتو و رژیم هیچ ریگه چاره یکینیا با پاراستی سیستمکی تا خوی لگلده بگنجینه. گندلی مالی و داری لساختاری چینایتی و سیاسی رژیمی کومار اسلامی دا ریشه دارو تاکاتی که ام پیکاتی تیک نشکندریت و ام رژیمه بدستی کریکاران و جماوری توری خلق لدریجه ام برودوخه دا نروخندریت گندلیش ریشه کش نبید. تناند لدیموکراسی بورژوایی پیش کوتوکنده گندلی داری و مالی لدزگاه حکومتی کنده بشه که لوی که تا چه هسته که امکانی دخالتی کریکارانو تویجی جورا جوری خلق بود دخالت لسیاستو برای و بردنی کوملگه دا فراهم بوا. تنیا لکوملگه اگ دا که کریکاران جنانو بزوتنه و پیش رو کوملایتی کن لجریانی خباتی روژانه دا با باشتربونی جیان سازمان و ریکراوکانیان دروست و نهادی نکردوا بنارزایتی و بدست راگیشتن بر راگیندنو تو رکو ملایتی کن توانیو یعنی نخشو دوری که کاریگر لخبات لدجی گندلی دا بگیرن.